مامۆستانی شاری کەرکووک گرانگەیان بەردەوامە بن لە بایکۆتی هۆڵەکانی خوێندن ڕۆژی دووشەمەش گرتبوونەوەی ناڕزای ڕێگەخەن لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا لە شاری کەرکووک مامۆستانی شارەکە بەیاننامەیەکیان ئاراستەی لایەنە پەیوەندیدارەکان کرد و دوا هەڵوێستی خۆیان ڕاگەیاند ئاشکرایان کرد بەردەوامە بن لە بایکۆتکردنی هۆڵەکانی خوێندن تا ئەو کاتی تەواوی داواکاریەکانیان جێبەجێ دەکرێت کە خۆی لە پێدانی موچەی مانگانە لە کاتی خۆیدا و هەڵوەشانەوەی سیستمی پاشەکە و دەبینێتەوە ئاماژەیان بۆ کرد بە هەمان مەبەست ڕۆژی دووشەمە گرتبوونەوەی ناڕزای ڕێگەخەن پرسیارەتیمان لە بەرامبەر بە ڕۆڵەکانمان و چارەنووسی شارەکانمان مۆڵەتێکی تر بە دەسەڵات ئەدەین داوا لە دەسەڵات ئەکەین کە چیتر بەدەمانەوە نەگرێ و ئاویش وەکو ئێمە لە خەمی مناڵانی ئەم شارەدا بێت و داوەشیان لەکەین کە چیتر زمانی هەڕەشە بەکار نەهێنن لە زیاتی ئەوە بن لە شارە سەر بکەنەوە و ئێمە هەر بەردەوام ئەبین لە ناڕازایەتی و داوا لە سەر جەمدانی شوانی ئەم شارە و ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی ئەکەین کە پشتیوانی خۆیان بۆ ئێمە ڕابگەێنن و هەر لێرەیشەوە بانگەوازی مامۆستایە نەکەین بۆ گرتبنەوەیەکی فراوان لەبەردەم بەڕێوەبەرەتی پەروەردەی کەرکووک بۆ گەڕانەوەی ڕاژەکانمان بۆ سەر بەغدا و ئەوەش لە ڕۆژی دووشەممە ڕێکەوتی حەفدەی دەی 2016 کاژمێر دەی سەر لە بەیانی لە ئەگەری بەشداریکردنی یەکێتی مامۆستایان و بەڕێوەبەری بەشی خوێندنی کوردی گۆڕانکاری لە هەڵوێستمان دێتە ئاراوە